ڕۆژی لەسەر یەکە بەشێک لە قوتابیانی دوازەی ئامادەیی لە سنووری ڕاپەڕین بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کردووە و خۆیان باسی لێوە دەکەن، داواکاری ئەوەیان هەیە کە بەشێک لە پرۆگرامی خوێندنیان بۆ کەم بکرێتەوە. وەک خۆیان دەڵێن پرۆگرامی خوێندن فریای ئەو بەشە ناکەون، هەروەها ئاستی زانستی قوتابیانیش دابەزیوە. من بۆ زانیاری زیاتر دەمەوێت بەشێکیان خۆیان قسە بکەن کە لێرە ئامادەن. ئەو بەڕێزانە، داواکاری سەرەکی ئێوە چییە؟ تاوەکو ئێستا کەس هاتووە بەدەم داواکاریتان؟ سەرەتا بە ناوی خوا بەخێراتنتان دەکەین. ئێمە وەکو خوێندکارانی ئیدارەی ڕاپەڕین پۆلی شەش ئەوە بۆ ماوەی 4 ڕۆژە لێرە کۆ دەبینەوە بە مەبەستی ئەوەی کە بەرپرسان و ئەوانەی کە چاوساغی ئێمەنە پەیامەکانمان بگەێنن بە کەسی ئەو کەسانی کە بەرپرسن لە ئێمە. بۆیە ئێمە دوو داواکاری سەرەکیمان هەیە، یەکێک لەوانە کەمکردنەوەی مەنهەجەکەمە، داواکاری هەرە سەرەکیمانە. دومیشیان ئەگەر ماوەی خوێندنمان بۆ درێژ بکەنەوە، لەبەرەوەی پرۆسەی خوێندن بە شێوەیەکی زۆر هێواش بەڕێوە دەچێت، لەبەرەوەی ئاستی زانستی قوتابیان لە ساڵانی ڕابردوو بە چەند هۆیەکەوە دابەزیوە. بۆیە پێویستە مامۆستا بیەوێت دەرسێک لە خوێندکارەکەی بگەێنێت چەند جارێک بووی دووبارە بکاتەوە، ئەمەش وا دەکات پرۆسەی خوێندن بە شێوەیەکی هێواش بچێ بەڕێوە. تاکو ئێستا کەس هاتووە بەدەم داواکاریتان؟ بەڵێ، وەی ئاگادارین ئێمە تا ئێستا کەس ناتوو بە داوامانەوە، چەند نوێنەری خۆمان ناردۆتە ژوورەوە و بە هیوای ئەوەی بە هەواڵی خۆش بگەڕێنەوە. باشە ڕێناس، یعنی لە ئێستادا دەمێ باسی ئەوە بکەم ڕێگای سەرەکی ڕانیە ڕێناس، ئەگەر گوێت لێم بێ ئەمەوێ لەو قوتابیانە بپرسی، لەو خوێندکارانە بپرسی، یعنی کەمکردنەوەی مەنهەجی خوێندن، یانی بەڕاستی نامانەوێت تەرەفدار بین، بەڵام نە داوایەکی زانستییە، نە یاساییە، نە مەنتیقییە. یانی هەر ئەو چوار ڕۆژەی لەوێن، ئەگەر ئەو چوار ڕۆژە لە ماڵەوە سەعیان بکردایە، ئەو بەشەی کە بڕیارە بۆیان کەم بکرێتەوە ئێستا دەرخیان کردبوو. یانی بۆ پێیان ناوترێت ناڵێی کە یانی چی من ئێستا درێژکردنەوە ڕەنگە داواکاری تر هەبێت، گرفتی نێو قوتابخانەکان، نەبوونی مامۆستای باش، مەنهەج، کتێب، هۆڵی خوێندن، فێنککەرەوە، گەرمکەرەوە، ئەمە داوای ڕەسمین، داوای باشن، خەڵک پشتیوانیان دەکات، بەڵام کەمکردنەوەی مەنهەجی خوێندن یعنی تا چەندێک زانستیە، تا چەندێک یاساییە، تا چەندێک واقعی و منطقیە؟ بەڵێ، ئێستا من دەمەوێت پرسیار لە خۆیان بکەم، خۆیان ئەو وەڵام بدەنەوە. ئەو بەڕێزەکە بێتە ئێرە، ئەگەر وەڵامی ئەومان بدەیتەوە، ئەو داواکاری ئێوە تا چەند زانستی و تا چەند یاساییە؟ بۆچی ئێوە ئەو داواکاریتان هەیە؟ سەرتا بەخێراتنی کەناڵەکەتان دەکەین. بەڕاستی ئێمە هاتوینە سەر جادە داوای مافی خۆمان دەکەین. 2 ساڵە هیچ مەنهەجێکی وەهامان نەخوێندو تا ئەو ساڵ بتوانین ئەو مەنهەجە بخوێنین. بەڕاستی ئێمە داواکارین وەزیر بە داوای بەڕاستی داواکارینەوەیە کە وەزیر بەهانامانەوە بێت. بەڕاستی ئێمە ناتوانین سەرکەوتو بین لە پۆلی 12 گەر ئەو مەنهەجە پێکەوە داخل بن، چونکە 2 ساڵ هیچ مەنهەجێکی وەها نەخوێندراوە، ناتوانین. پێتان وایە ئاستی زانستی قوتابیان دابەزیوە بۆیە ئەو داواکاریەتان هەیە؟ بەڵێ، بە بێگومان وایە. بەڕاستی ئێمە ئاسمان زۆر زۆر دابەزیوە، چونکە 2 ساڵە مەنهەجەکە وەها نییە خوێندراوە، بۆیە ئاسمان زۆر دابەزیوە، داوای کەمکردنەوەی مەنهەج دەکەین. زۆر باشە، دەست خۆش. مامۆستا شان، ئەوەی گوێبیستی بووی بۆ خۆیان باسی لێوە دەکەن ئاستی زانستی قوتابیانی پۆلی دوازدەی ئامادەی دابەزیوە. دیارە داواکاری سەرەکی ئەوان ئەوەیە کە بەشێک لە پرۆگرامی خوێندنیان بۆ کەم بکرێتەوە بۆ ئەوەی ئاستی زانستیان بەرز بێتەوە، وەک خۆیان باسی لێوە دەکەن. من دەمەوێت ئاماژە بۆ دەم لە ئێستادا ڕێگای سەرەکی ڕانیە چوارقوڕنەیان بە تەواوەتی داخستووە. دیارە چەند ڕۆژێکە بەردەوامن، وەک خۆیان دەڵێن کەس نەهاتووە بەدەم داواکاریانەوە. من دەمەوێت بەشێکی تریان قسە بکەن کە لێرە ئامادەن، ئەگەر دەرفەت هەبێت ئەو بەڕێزانە ئەگەر بتوانن قسە بۆ بکەن بەشێکتان. ئێوە داواکاری سەرەکیتان چییە؟ کەس هاتووە بەدەم داواکاریتان؟ ئێمە ماوەی 4 ڕۆژە لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕانیە کۆبووینەتەوە. ئێمە داوای شتێکی زیاد ناکەین، ئێمە داوای مافی خۆمان دەکەین. ئێمە دەمانەوێت مەنهەجمان بۆ کەم بکرێتەوە. وا دیارە ئەو داواکاریتان هەیە، هۆکارەکەی چییە؟ ئێمە وا لە وەرزی دووەمی خوێندنداین، بەڵام تاوەکو ئێستاش هەر وەرزی یەکەم دەخوێنین. ئەگەر پێم بڵێ تاوەکو ئێستا کەس هاتووە بەدەم داواکاریتان؟ نەخێر، تاوەکو ئێستا هیچ جوابێکمان نەدراوەتەوە. ئێوە تاکەی بەردەوام دەبن؟ ئێمە تا ئەو کاتەی جواب نەدرێتەوە ئێمە ناچینەوە ناوەندەکانی خوێندن. دەستخۆش، زۆر سواس. بەڵێ، ئەوەی دەیبینن لە ئێستادا گربوونەوەی بەرفراوانی قوتابیانی پۆلی دوازدەی ئامادەیی لە دەڤەری ڕاپەڕین بەردەوامی هەیە. 4 ڕۆژە بۆ لەسەر یەک دێنە سەر شەقام و داواکاری ئەوەیان هەیە کە پرۆگرامی خوێندنیان بۆ کەم بکرێتەوە. بەڕێ دەگەڕێمەوە لای ئێوە ئەگەر پرسیارتان نییە. زۆر سپاس ڕێناس کە لەگەڵمانە بووی، زۆر سپاس بۆ زانیارەکانت. بەڵێ ئازیزان.